با مەبەستی مەلەکردن ئەم خێزانە لە ناحیەی خدرانەوە بەڕێ کەوتن بۆ دەریاچەی دووکان. غەریب ئیبراهیم خاوەنی سێ کچ و کوڕێکە. ئەو ڕۆژانە منداڵەکانی لەناو ئەو ئاوە لەسەر مەلەکردن ڕادەهێنێت. یەکێک لە منداڵەکانی بەناوی لاڤان بە شێوازێکی سەرنجڕاکێش فێری هونەرەکانی مەلەکردن بووە. ئەو ئێستا تەمەنی 6 ساڵانە. لاڤان بڕیار دەدات بە متمانە بەخۆبوونێکی زۆرەوە ڕوبەڕووی شەپۆلەکان ببێتەوە و بە درێژایی 500 مەتر بچێتە قوڵایی ئاوەکە و بۆ ماوەی یەک کاتژمێر لە ئاودا بمێنێتەوە، واتە بەچوون و هاتنەوەی توانای بڕینی 1 کیلۆمەتری هەیە لە ئاودا. دوای دوورکەوتنەوە لە کەناری دەریاچەکە و چوونی بۆ قوڵایی ئاوەکە تا ئەندازەیەک لە چاوی کامێراون بوو. ئێمە بۆ وێنەگرتنی ئەو بانگی بە لەمەوانێکمان کرد کە لەوێ ڕاوی ماسی دەکرد تاکەمێک نزیکمان بکاتەوە لە لاڤان. کاتێک لاڤان لە قوڵایی ئاوەکە بوو ئەستەم بوو بە چاو ببینرێت. باوک و خوشک و براکانی نیگەرانی ئەو نەبوون، سەرقاڵی مەلەوانی و ڕاهێنان بوون، چونکە دەیانزانی ئەو مەلەوانێکی زۆر باشە و دەتوانێت بگەڕێتەوە. بە شێوازی پشتەمەلە پشوویەکی کەمی دا و دواتر توانای بەخۆیدا و گەڕایەوە بۆ کەناری دەریاچەکە. لاڤان خاوەنی لاشەیەکی لاوازە، بەڵام توانایەکی زۆری هەیە. دوای بڕینی ئەو مەودا دوور و درێژە قسەی بۆ ئێمە کرد و وتی زۆر خولیای مەلەوانیە و ئاواتەخوازە لە داهاتوودا ببێتە پاڵەوانی جیهانی مەلەوانی و بەشداری پاڵەوانیتەکان بکات. حەزم لامو مەلەکانە، هەموو ڕۆژە حەزم لەگەڵ بابم بێم. حەزم لە داهاتوودا ببم بە پاڵەوانی مەلا. باوکی لاڤان دەڵێت بۆ دوو مەبەست منداڵەکانی فێری مەلە دەکات. مەبەستی یەکەمی پشت بەخۆبەستنیانە تا لەو ڕێگەیەوە خۆیان لە خنکان ڕزگار بکەن، لە داهاتوشدا بتوانن بەشداری پاڵەوانیەکانی پێشبڕکێی مەلەوانی بکەن. خاوەنی هەموو کەسێک کە منداڵەکەی باش بێت، ینی هەموو ئەوەشی بزانێ. بەس بە زۆری ئەوم هێناوە سبەی لە ڕۆژان لە بەحر و ئاوشتیوان نزیکەین، یعنی بکەون ناقۆڵتەش نەڵن ئەوە خنکە. ینی چەند ڕۆژان چەندان نەفەر ئاگاداری خنکاوە. خۆ ئەگەر ئەگەواز بێ ینی ببێتە پاڵەوانی مەلەوانی کوردستان، ینی زۆر خۆشحاڵیش. لە 4 ساڵی فێرە هێنام بۆ مەلەی، ینی ئەو دوو ساڵە دێن بۆ مەلەی. ئێستا لە خوای بەزە مەلەشی زۆر باش دەزانم. یەکە جار بەرگم تێخستن ئەو بەرگەوە هەتا دو سێ هەفتان. دوای بەرکەم لێ کردنە وردەوەدا هەندێکم هەڵدەدان و بۆ خۆم بورەوەدا بۆ لای من دەهاتنەوە، ینی بۆ ئەوها فێر بوونە. لاڤان بە تەمەنە کەم و توانە زۆرەکەیەوە تەنها سەرنجی خەڵکی ناوچەکەی بۆ لای خۆی ڕانەکێشاوە، بەڵکو لە ڕۆژانی هەینی کە گەشتیاران ڕوو لە دەریاچەکە دەکەن بە وێنەگرتنی ئەو سەرسامی خۆیان دەردەبڕن. مەجید بتوێنی KNN ناحیەی خدران.